وەڵا ئەمڕۆ ڕۆژی جیهانی تالاسیمیایە، بۆیە هەر ویستم بێم سەردانی ئەم نەخۆشخانەیە بکەم، دەستخۆشیەک لە بەڕێوەبەر و دکتۆر و ستافەکە بکەم، لە کاک کۆچەر و کۆمەڵەکەیان بکەم و بەسەر نەخۆش و کەسوکاری نەخۆشەکانیش بکەمەوە لەم ڕۆژەیە کە هەم ڕۆژێکە بۆ ئەوەی نەخۆشخانەکە و کۆمەڵەکە هۆشیاری بدەن بە خەڵک لەسەر تالاسیمیا، تالاسیمیا چییە، چۆن ئەتوانین خۆمان بپارێزین لێی. پێم وایە ئیشی زۆر باشیان کردووە لەو مەجالەیە و بینیشم لێرە کە سەردانی ژوورەکانم کرد کە نەخۆشێکی زۆر لە هەموو بەشەکانی کوردستانەوە یەن ڕوەکەنە ئێرە، لە گەرمیانەوە، لە خانەقینەوە خەڵکاتوە، لە کەرکک، لە هەموو شار، لە شنگالەوە یەکێکمان بینی ئەمڕۆ. بۆیە ئەمەش ئەمەش هەر جێی دەستخۆشیە بۆ ئەم نەخۆشخانە، بۆ دکتۆر لوقمان، بۆ ستافەکەی کە شوێنێکن ڕاستە لە سلەیمانە و خزمەتێکیان گەیاندووە بە سلەیمانی، بەڵام شوێنێکیشە بۆ هەموو کوردستان. پێم وایە چەند زیاتر بتوانین خۆمان و خەڵک هوشیار کەینەوە لەسەر تەلاسیمیا، پێم وایە بۆ مستەقبل باشترە بۆ کەمکردنەوەی ڕێژەی ئەو کەسانەی کە بە تالاسیمیا لەدایکە بن. ئەمڕۆ ئامارەکانم بینی، ئەگەر بەراوردێ بکەین لە بینی 2006ەوە تاکو ئێستا، توان بڵێم فەرقێکی یەکجار زۆر هەیە لە توشبووانی تەلەسیمیا لە سلەیمانی بە تایبەت. گەر غەڵەت نەبم لە 2006 63 کەس لەدایک بووە بە تەلەسیمیا، لە 2022 دووە یان سێیە. بۆیە ئەمە تا ڕادەیەک ئەگەڕێتەوە بۆ ئاستی هوشیاری کۆمەڵگە لەسەر ئەمە و ئازایەتی دکتۆرەکانیش کە ئەتوانن پێش وەختە پێش زەواج فەحس بکەن بۆ ئەوەی بزانن کێ هەڵگری تەلاسیمیایە، تاکو پێشەوەی دوو کەس زەواج بکەن بزانن کە ئەمە ئەمە هەیە و ئەگەر زەواج بکەن و مناڵیشان ببێت دیارە وازە هەبێ و مناڵە بە تالاسیمیا لە دایکە بێت.